کێ تووشی مایکە سوورەکە بووە؟ کاک کارمەند یەکسەر دەست پێ بکەین بە سروودێک، بە گۆرانییەک، بە شتێک؟ نەوەڵاهی بەخێر بێن جارەک سوپاس. هیوادارم مانگی ڕەمەزان ببێتە مای خۆشی بۆ هەموو لایەکمان و ئیشەڵا ئەو ڕەمەزانە ئەبێتە هۆی نیعمەت و بەرەکەت بۆ سەر گەلی کورد ئیشەڵا لە بۆ هەموو موسڵمانانی جیهانیش ئیشەڵا. ئەوە حەتمەن یادەکانی ئادار و نەورۆز هەر مانگی سێ دێ هەر بەخۆی خەڵک کەیفی خۆش ئەبی و هاوکاتیشە لەگەڵ مانگی ڕەمەزانی پیرۆز ئیترەوە خۆشەکەمان لێ بوو بە دوو خۆشی ئیشەڵا ئەبێتە مای خۆشی بۆ هەموو لایەکمان. زۆر سوپاس. شتێکی خۆشم بۆ ناگێڕیتەوە؟ شتی خۆش وەڵاهی بەو. فکرکە فکرکە فکرکە. وەڵا هیچی وام لە یاد نییە بە قوڕان ئێستا. هونەرمەندێکی گەورە و گۆران هیچی لە یاد نەبێ. کاکە ڕەمەزانە وەڵا ماندووین بەخوا. خۆکوژم. ماندووین بەخوا ڕەمەزانە. خوا منیش وەکو تۆ بە ڕۆژوو بووم خواردنیشم حازر کرد و خۆشم حازر کرد و هاتیشم بۆ ئێرە سەعات 8 نەببوو. خوا قبوڵی کا ئیشەڵا. مەمنون دە شتێکی خۆشم بۆ بگێڕەوە یەڵا. نا گۆرانیەکتان بۆ ئەڵێم. باشە. مەقامێکی هونەرمەندی خۆشەویست مامۆستا زیاد ئەسعەد پێشکەش بە ئێوەی ئەزیزەکەم. هیوادارم بە دڵی هەموو لایەکتان بێت ئیشەڵا. بەس کاک کەرمەند من شتێک داوایەکت لێ ئەکەم. گۆرانیەک هەیە ناوی منی تێدایە. باشە لە دوای ئەوە ئەو گۆرانیەم ئەوێ. کامە گۆرانیە؟ تو گۆرانیەکە ئەو گۆرانیەم بۆ بڵێ دواتر پێت ئەڵێم چ گۆرانیەکە. باش. ئەرێ گیان ئەرێ گیان ئەرێ گیان ئەرێ گیان ئەی. گیانە من نازانم ئەو خەڵکە لە کوێیان زانی کەوا تۆم خۆش دەوێ. خۆ من جارێ لە دارستانی برژانگەکان تا وەدەرنەکەوتم، وەدەرنەکەوتم. ڕەنگە ئەستێرەکان منیان دیبێ کاتێک شەوان بەسەر شاخی باڵاتا سەردەکەوتم، سەردەکەوتم. گیانە پێم نەوتی خۆ چارێ بدۆزەرەوە. گیانە لە کوێت حەشاردەم لە کوێت حەشاردەم خەڵک ئێستاش لە ئاوازی دەنگم نۆتەی ناوت بەدی دەکەن لە هێڵەکانی سەر دەستم پەی بە ئەدرێسی تۆ دەبەن لە لێدانی ترپەی دڵم دەزانن چۆن دێیت و دەڕۆی. کاتێک فرمێشکی چاوم دەبینن تێدەگەن تۆ هەموو شەوێ لە کامە ڕووبار خۆت دەشۆی ئای ئای ئای. ئەنجا ئەو گۆرانیەم ئەوێت. یەک دەقە ئەوەی ئەڵێ بریندارم بریندارم برینداری ئەوین خانم. ئێستا ئەوەی کڕ ئەنجا من ئێستا گۆرانیەم ئەوێت ئەوێڵێ بریندارم بریندارم برینداری ئەوین خانم. وەهای لێ دەدەی بیکەنی live concert لێرانە یەکسەر وەنیە؟ لێرە بێ. لە دووری تۆ دەناڵێنم، فرمێسکت بۆ دەبارێنم، لە ئاه و گریە و زاری خۆم ئاسمانیش دەگریێنم، بریندارم بریندارم برینداری ئەوین خانم، نەهاتیە لام بە میوانی ئای لە تۆ چەند شەرمەزارم، نەهاتیە لام بە میوانی. لە تۆ چەند شەرمەزارم. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس مەمنون ئەنجام پرسیاری لێ ناکەم دوو گۆرانی پێشکەش کردم حەقی پرسیارەکە و وەڵامەکەشی بۆ کردمەوە. ماڵتان ئاوا مەمنون سپاس. دەستەکانت خۆش بێت زۆر سپاس. کاک کارمەند ئەمەوێ پرسیارێکت لێ بکەم بە دەرفەت ێزانم تۆ ئەو دەنگەت لە کێوە وەرگرتووە بۆت ماوەتەوە یان چۆن دەستت داوەتە کاری هونەری؟ من خۆم خەریجی مەعهەد فنون جەمیلەم و ئێستانەکەش مامۆستام لە مەعهەد فنون جەمیلەی ڕواندز و هەڵکەوتەی جوگرافیای ڕواندز وەهایە یانی هەمووی شاخ و دۆڵ و ئەوانەیە ئەوانەی کە لە ڕواندز ژیابن یان خەڵکی ڕواندز بن بەخۆیان باشتر دەزانن لە هەر ماڵێک لە دەرگا بدەی یان هونەرمەندێکی تێدایە جا چ مۆسیقار بێ چ گۆرانیبێژ بێ چ شانۆکار بێ و چ وێنەکێش بێ. ئیتر ئەتوانم بڵێم بۆ ماوەیی ڕەواندزە وای کردووە کە زۆرینەمان دەنگ خۆش بین. زۆر باشە یانی کەس لە عایلەی ئێوە دەنگی خۆش نەبووە بۆت مابێتەوە؟ بەخوای تیایەتی بەڵام ئیتر بەدەر نەکەوتوون. بەڵێ. تۆ یەکەم کەسی؟ یەکەم کەسم. هەر یەکەم ئەمینی تۆ ئیشاڵڵا. من خۆشحاڵ بووم دەستەکانت خۆش بێ زۆر سوپاس مەمنون. بەقوربان گەلەک سوپاس مەمنون خۆش هەست بووم سوپاس. دەستەکانت خۆش بێ.